ئەم کاتە و هەموو کاتێکتان شادی و ئاسوودەیی بێت بینەرانی تەلەفیزیۆنی پەروەردەیی خۆمان بە خۆشحاڵ ئەزانین کە بۆ جارێکی تر پێتان شادەبینەوانێ تەوەری ئەم جارەمان قسەکردنە لە مرۆڤێکی سەرکەوتوو کەسێک چۆن بتوانێت لە ژیانیا سەرکەوتن بەدەست بێنێ هەروەها ڕووبەڕووی تەنگ و چەڵەمە و ناڕەحەتیەکانی ژیانی ببێتەوانێ بەڵام پێشوی کە بچینە ناو ناوەڕۆکی بەرنامەکەوە ڕاپۆرتێکمان هەیە بینەری بن دواتر یەینەوە لاتان فەرموون. ئایا تا چەند وەکو خۆت بڕوات بە سەرکەوتن هەیە؟ سەرکەوتن ئەگەر تۆ ئامانجێکە لە ژیاندا دیاری کردبێت پێویستە لەگەڵی هەوڵێکی زۆر باش بی بۆی بتوانانی لە ئاخیرەکە سەرکەوتن بەدەست بێنیت ئەگەر تۆ بتەوێت بە شتێ بگەی دڵنیابە وا پێویستەکە لەگەڵ یا هەوڵ بیت و لەگەڵ ئامانجەکانی خۆتا بڕیت و ئیشەڵا سەرکەوتنیش بەدەستێنی. ئایا هەوڵی بۆ ئەدەی؟ بەڵێ بە دڵنیایەوە ئەویش بە هۆی چواردەورەکەمەوانێ کە پشتگیریم بکەن. بەڕای بەڕێزت مرۆڤی سەرکەوتوو کێیە؟ ئەو مرۆڤەیە کە هەمیشە هەوڵبات بۆ سەر ئامانجەکەیت کە واز نێنێت بۆ ئامانجەکەی کە هەرچیەک بێت هیچ کۆسپ و ڕێگایەک نێتە سەر ڕێگای بۆ ئەوەی واز لە ئامانجەکەی بێنێت تاکو سەرکەوتوو بێت. تا چەند تاکە کەس لە کۆمەڵگای کوردیدا توانیویەتی سەرکەوتن بەدەست بهێنێت؟ بڵێم تا چ ئاستێکە هیوا هەیە حەزی لە ئامانجێکە بۆ نمونە هیوا هەیە ناتوانێت بێتە ئێرە دایک و باوکی ڕێی نایە یان هەر شتێکی تر بێت. بە دڵنیایەوە. مرۆڤی سەرکەوتوو کێیە؟ مرۆڤی ئەو سەرکەوتوو ئەو کەسەیە کە هەرگیز وازی نەهێناوە لە خەونەکەی و بەردەوام بووە. بەڕای من ئەنی وەکو نمونە ئەڵێ یا وەکو وەکو ئاماژەم پێ ئەو مرۆڤە ئەو ئەتوانێت سەرکەوتن بەدەست بێنە کە هەرگیز واز لە خەون و ئاواتەکەی نەهێنێ و بەردەوام ئەبێ لەسەری ئەگەر چەند جارێکیش فەشەل بێنێت. بەڵێ تا ڕادێکی زۆر هەوڵم بۆیە و بەردەوامیشم لە هەوڵان. ینی ببوورە پرسیارەکە زۆر ڕوون نەبوو. بەڵێ بەڵێ بەدڵنیایەوە لە هەموو وڵاتێکە ئینسانی سەرکەوتوو هەر هەیە پەیوەندی نییە بەوەی کە ئەمە چ وڵاتێکی پێشکەوتووە یان دواکەوتووە ئینسان خۆی دەورە بینێت بۆ وەزع. سڵاوت لێبێ ئەم کاتەوە باش. بەڕای بەڕێزت مرۆڤی سەرکەوتوو کێیە؟ مرۆڤی ئەو سەرکەوتوو ئەو کەسەیە کە دایمە هەوڵەیە بۆی بگا بە ئامانجەکانی بگا بەوەی کە حەزی لێ یان خەون و خولیایەکی هەیە بگا بەو شتێکە ئەیەوێت. ئایا تا چەند تاکە کەس لە کۆمەڵگای کوردیدا دەتوانێت سەرکەوتن بەدەست بهێنێت؟ لە کۆمەڵگەی کوردی تا بەپێی ئەوەی کە کۆمەڵگەیەکی تا ڕادەیەک داخراوین ینی تۆزە کەمترە. بڕوات بە سەرکەوتن هەیە؟ بڕوام بە سەرکەوتن هەیە هەوڵیشی بۆ ئێم هەوڵی بۆ ئێم تاکیت. مرۆڤی سەرکەوتوو ئەو مرۆڤەیە کە هەرگیز ورە بەرنایەت و لە هەموو بوارەکانی ژیان ئەبێ بە دڵ ئیش بکات بۆ نە ئێستا ئێمە لە بواری هونەرە ئەبێ بە دڵ ئیش بکەین بۆ ئێستا ئێمە بەهرەی هونەرمان تیا ئەبێ بە دڵ لەگەڵ هونەرەکەمانە ئیش بکەین هەوڵ بین هەرگیز بە هیچ هۆکارێک لە ژیان ئێمە نەڕوخێن و بێهیوا نەبین لە ژیان. ئایا تاکە کەس لە کۆمەڵگای کوردیدا تا چەند توانیویەتی سەرکەوتوو بێت تا چەند سەرکەوتوو ئەبێت؟ ئێمە لە کۆمەڵگای کوردیدا سەرەرای هەموو قەیران و هەموو بەربەستەکانی ژیان تاکی سەرکەوتوومان زۆر زۆرە بە پێچەوانەشەوە کە تاکی کەمتەرخەمان زۆرە. وەکو خۆت بڕوات بە سەرکەوتن هەیە؟ بەڵێ بێگومان لە هەموو بوارەکانی ژیانا هەوڵێم ئیشەڵا سەرکەوتوو. چەند تاکەکەس لە کۆمەڵگای کوردیدا دەتوانێت سەرکەوتوو بێت؟ کۆمەڵگای ئێمە بە عام کەسەکانی کە توانایەکی لە ڕادە بەدەریان هەیە دایمە لە دواوەن یعنی قەت ورەیان نییە بڵێن لە پێشەوە بۆسن بەڵام لە وڵاتانی تر وا نییە ئەوانەی کە دایمە شتێکی زیاتریان هەیە بۆ نمونە زیاتر هەوڵی سەرکەوتنێن زیاتر دەرەکەون وەک لەوانەی کە لای خۆمان لای خۆمان دایمە ئەبێ بیر لەوە بکاتەوە کە ڕێزی چواردەورەکەی بگرێت و ڕەخنەی ئەوانیش ئەبێ قوبڵ بکات. وەکو ڕای خۆت بڕوات بە سەرکەوتن هەیە؟ سەرکەوتن بێگومان سەرکەوتن ئەبێ هەموو تاکێک باوەڕی بەوە هەبێ لەبەرەوەی کە گەر سەرکەوتن نەبێ مرۆڤایەتیش کەواتە هیچ بوونێکی نەبووە لە ئێستا لەبەرەوەی کە ئێمە بە سەرکەوتن گەیشتینەتە ئەم ئاستەی کەمان چ لە پێشمەرگەکانەوە کە ئێستا ئەوان هەر لە هەوڵان و بۆی کە سەرکەوتن بەدەست بێنن بۆ ئێمە ئێمەش بۆی کە بە بتوانین بە دڵێکی ئارامەوە لێرە بەدڵی خۆمان هات چۆ بکەین. خۆت هەوڵ بۆ سەرکەوتن ئەدەیت؟ بێگومان نەک من ئەبێ هەموو کەسێ هەوڵ بۆ سەرکەوتن بارە بەرەوەی کە سەرکەوتن شتێکە ئەگەر مرۆڤ هەوڵی بۆ نەیە ئەوە هیچ وجودێکی یعنی هیچ شتێکی باش لە دوای خۆی بەجێ نایاڵێ وجودی شێر نەبووە باشتر مرۆڤایەتی واتا سەرکەوتن. بەڕای بەڕێزت مرۆڤی سەرکەوتوو کێیە؟ مرۆڤی سەرکەوتوو کە بڕای بە خۆی هەیە و هەروەها بڕای بە ڕەئی دەوروبەرەکەی هەیە و و هەمیشە بیر لە تەنیا خۆی ناکاتەوە هەنێک کار هەیە پێویستە ڕای دەوروبەرەکەی وەرگێت و ئەگەر تێکیش پشکیە لە کاتێکە گرنگی بەوە بات کە کۆڵ نەیات دووبارە بەردەوام هەڵسێتوانێ گرنگی بە کارەکانی کەی بە. ئایا تا چەند تاکە کەس لە کۆمەڵگای کوردیدا دەتوانێت سەرکەوتوو بێت؟ لای من تا ڕادەیەکی زۆر باش ئەتوانی ئەگەر بڕوات بە خۆتە بێ هەمیشە سەرکەوتوو بی. وەکو خۆت بڕوات بە سەرکەوتن هەیە؟ زۆر زۆر. هەوڵی بۆ ئەدەیت؟ بێگومان بێگومان زۆر سپاس ڕێزم هەیە بۆت. بەڕای بەڕێزت مرۆڤی سەرکەوتوو کێیە؟ مرۆڤی سەرکەوتوو ئەو کەسایە کە بتوانێت ئەو تەمەنەی کە بەڕێی ئەکا لە ژیانیدا بتوانێت دابەشی کا بەسەر بەشەکانی ژیانی خۆیدا و بزانێت چی ئەکات و بزانێت چی چی ئەبێت لەوەی کە ئەو کاری کە کردوێتی کەواتە کەگەر زانی و ئاگای بە ئاگا بوو ئەو ئینسانە کارەکانی سەرکەوتوو ئەبێت بتوانێت کە دوور بێت لە کارە کاتیەکان و ئەو کارانەی کە کاریگەری ئەکاتە سەر ئینسانەکان لە هەموو لایەنەکانی ژیان ئەوە سەرکەوتوو ئەبێت لە ژیانیدا. تاکە کەس لە کۆمەڵگای کوردیدا تا چەند ئەتوانێت سەرکەوتن بەدەست بهێنێت؟ تا چەند سەرکەوتووە؟ پرسیارەکە ئەتوانین بڵێ گرنگە لەوە چێ نەتوانین بەم چاوپێکەوتنە تەواوی کەین کە لەبەرەوەی باسی تاکی کوردت کردووە تاکی کورد ئەبێ ئەگەر بتوانین باسی سەرکەوتویی تاکی کورد بکرێت ئەبێ هەموو کاریگەریە سیاسی و کۆمەڵاتیەکانی تاکی کورد بزانین کۆمەلگای کوردی بزانین چییە لەبەرەوە زۆر ئاستەمە ئەو ئینسانە ئەو مرۆڤە بتوانێت لەناو ئەم کۆمەلگای و لەم لەم جوگرافیایەدا بتوانێت سەرکەوتوی بەدەست بهێنێت بەڵام لەناو کۆمەلگای خۆشمانە ئەگەر بزانین هەر لە دێر زەمان و لە مێژووە بزانین کۆمەڵێ خەڵکانمان هەبووە کە زۆر زۆر سەرکەوتوو بوون بەڵام کاریگەریەکان وەکو باسمان کرد کاریگەری هەبووە لەسەر کەسەکە و ئێمەی کورد لەم لەم وڵاتەیە کە ئەژین لەم شارانە داژین لەم پارچە زەویا ئەژین ناتوانین سوود وەرگین توانای گوێگرتنمان نییە لە کەسەکانی بەرامبەرمان لەبەرەوە ئێمە هەموو بیرکردنەوەکانمان کاتیە ئەگەر بیرکردنەوەکانمان کاتی نەبێت بۆ نمونە مەسەن کەسایەتیمان زۆرە لە بەپێی ئەم چەند دەیان ساڵی پێشوو زۆر دوور نەڕۆین ئەگەر دەرسیان لێ وەربگرین ئینسان سەرکەوتوو ئەبێت لە ژیاندا چ لەلایانی زانستیەوە چ لەلایانی کۆمەڵاتی چ لەلایانی سیاسیەوە لەبەر ئەوە کۆمەلگای ئێمە کاریگەریەکانی دەرەکی زۆر قورسە لە سەرمان ئاستەمە بتوانین بۆ نمونە من بتوانم بڕوا بە تۆ بهێنم بتوانم یان شتەکانی تۆ کە باست کردووە پێشتر ئەو ئینسانە سەرکەوتوانە کە باسیان کردو قسەیان لەسەر کردو لەسەر پێشکەوتنی وڵاتەکەمان بڕوان پێ ناهێنین هەر بڕوا بە خۆمەهێنم واتە من هەر خۆم و تۆ هیچ نیت ئەوەیە کێشەکەی ئێمە. وەکو خۆت هەوڵ بۆ سەرکەوتن ئەدەیت؟ بێگومان من دائیمەن وتەیەکی مامۆستایەکی بەڕێزم کە لە بەغداد دەرسی پێوتم ئەو کاتە تەمەنی لە 85 ساڵ بەرەو ژوور بوو مامۆستای بەڕێز بەدری حەسون فەرید تەمەنی لە 85 ساڵ بوو ئێستا تەمەنی زۆر زۆر زیاترە لەو تەمەنە ئەیوت من خوێندکارێکی زیرەکم ئەوە ئەگەر ورد بیتەوە لێی باس لە ئینسانی سەرکەوتووەکە ئەبێ ئینسان چەند ڕۆژ بڕوات تەمەنی زیاتر بڕوات بێت تۆ هەر فێرخواز بیت هەر بتانی زانست وەرگریت بتوانیت تربیەت وەربگریت و چەنیش وەرت گرتووە ئەونە بتوانیت زیاتر بیبەخشیتەوە بە بەرامبەرەکانت. بەڕای بەڕێزت مرۆڤی سەرکەوتوو کێیە؟ مرۆڤی سەرکەوتوو ئەو کەسەیە مەسەلەن لە کە ئەگاتە ڕادەی ئەوەی کە مەسەلەن بێوێ لە ژیانیان سەرکەوتوو بێ دایمە لەو مەرحەلانەی کە ویستویەتی ئێستا من خودی خۆم کە خوێندومە لەو بوارەیە کە گەیشتومەتە هونەرە جوانەکان یعنی کەسێک پێی وتم وەرە بۆ ئەوێ خۆم بەڕاستی لە هونەرم نازانی بەس کە تێکەڵاوی هونەر بووم زانیم کە ڕووکەشێکی تری هەیە نەوعێکی تر ئەڕوانێ لە ژیان بەڕاستی من بەڕای خۆم زۆر زۆر ئێسا ئەم بوارم زۆر بەلاوە خۆشە ئێساش بشگەڕێمەوە بۆ هەمان شت پەشیمان نیم لێی و هەر بۆ ئەمە هەوڵەیەمەوە. لەم کۆمەڵگەی ئێمە لە کۆمەڵگای کوردیدا مرۆڤ تا چەند ئەتوانێت سەرکەوتوو بێت تا چەند ئەتوانێت سەرکەوتن بەدەست بهێنێت؟ ڕاستە ئەبێ کەس بێ هیوا نەبێ لە سەرکەوتنەکانی هەر کەس و حەز و ئاواتێکی خۆی هەیە هەموو کەسێ هەوڵەیە بۆ ئەوەی سەرکەوتوو بێ مرۆڤی سەرکەوتوو ئەو کەسەیە کە هەوڵەیە بۆ سەرکەوتنەکانی خۆی هیوایەکە مەسەلەن هیوا هەیە هەوڵەیە بۆ ئەوەی بگا بەو پلەی کە خۆی ئەیەوێت. وەکو خۆت هەوڵ بۆ سەرکەوتن ئەدەیت؟ بەڵێ بە تەئکید ئێسا حالیەن مەرحەلە پێنجم لە مەحەدی هونەرە جوانەکان بەتەمام ئێشتا بێ هیواش نیم کە بەهۆی ئەم قەیران و ئەم زروفانەوە ئێشتا من بەتەمام جامیعەش بخوێنم و بە تەئکید بەردەوام ئەبم. مرۆڤی سەرکەوتوو هەر ئەو کەسەیە کە هەوڵ بۆ ئەو شتە با کە با بڵێین تموحی تیایەتی ویستی هەیە تیایە. ئایا تا چەند لە کۆمەڵگای کوردیدا تاکە کەس دەتوانێت سەرکەوتن بەدەست بهێنێت؟ ئەمەیان تۆزێ گەڕێتەوە بۆ کۆمەڵێ وەزع و کۆمەڵێ دۆخ و با بڵێن ئەوە چکە تۆزێ ژیان لێرە لەوانەیە قورستر بێ وەک لە شوێنێکی تر بۆیە ئەکرێ بڵێ ئەو کەسێک کە لێرە سەرکەوتووە دوو جار سەرکەوتووە چکە تۆزێ وەزع و ئەوە قورسە و ئەگەر لە کاتێکا بڵێن کەسێک لە کۆمەڵگای کوردەواریە زۆر سەرکەوتوش نەبێ ناحەقی نییە چکە وەزعەکە زۆر ناخۆش و ئەوەیە. وەکو خۆت تا تا چەند بڕوات بە سەرکەوتن هەیە؟ وەڵا زۆر زۆریش زۆریش بڕوام. هەوڵی بۆیت؟ هەوڵیم بۆیا و ئەشتوانم بڵێم تا ڕادەیەک سەرکەوتوو بووم لەوەی کە هەوڵم بۆیا. بەڕای من ئەو مرۆڤەی کە سەرکەوتوو بێت ئەوەی کە قەت یانی هەموو کاتێ هەوڵەیە کۆڵ نەدەر بێ. لە کۆمەڵگای کوردیدا تاکە کەس دەتوانێت تا چەند سەرکەوتن بەدەست بهێنێت؟ تا ئەو کاتەی ئینسان ئەگەر سێ جار بکەوێ دە جاریکە هەڵەسێتەوە یعنی کە کەوتی یعنی هەڵسیتەوە پەشیمان نەبیتەوە بەردەوام بی. بڕوات بە سەرکەوتن هەیە؟ سەرکەوتن کەمێک بەڵام هەتا قەناعەت بە بە شتەکە بکەی سەرکەوتووە بی تیایا. وەکو خۆت چۆن هەوڵ بۆ سەرکەوتن ئەیەیت؟ من زۆر جار هەوڵم بۆ زۆر شت یاوە کە زانیمە سەر ناکەوم هەنی لەو کاتە بێ ئومێد بووم بەڵام ئینسان نابێ بێ ئومێد بێ ئیتر وام لیا و قەناعەت بە شتەکەم کرد هەوڵم و سەرکەوتم تیایا ئەوەی ویستم بەدەستم هێنا. بەڵێ خۆشەویستان لە دوای ئەوەی کە بینەری ڕاپۆرتەکە بوون ئەچینە ناو ناوەڕۆکی بەرنامەکەمانەوانێ سەرەتا قسە لەسەر واکەین کە ئایا مرۆڤی سەرکەوتوو کێیە؟ بە کێ ئەوترێ؟ ئەو کەسەیە کە لە ژیانیا خاوەنی ئامانجێکە یاخود کۆمەڵێ ئامانج هەوڵ هەیە بۆ بەدیهێنانی لە دوای ئەوەی کە کۆمەڵێک کۆشش و هەوڵی زۆر ئەیات لە ژیانیا واتە ئەگەر بە گوێرەی دەقە ئاینیەکان یاخود بە گوێرەی ئەزموونی مرۆڤایەتی قسە بکەین هیچ کەسێک نیە لە ژیانیا ڕاستەخۆ بگاتە سەرکەوتنێک ئەگەر هەوڵی بۆ نەیات و ئەگەر خۆی ماندوو نەکا بۆی. خۆشەویستان هەڵبەت ئێمە قسە لەسەر ئەوە ئەکەین کە سەرکەوتن کۆمەڵێک پایەی هەیە کۆمەڵێک ڕەنگە لایەنی هەبێ لە ژیانە واتە کەسێک ناکرێ بڵین تەنها لانی مادیات سەرکەوتوو بێ ئیتر پێ وترێ مرۆڤێکی سەرکەوتوو ویان لە ڕوانگەی دینداریوانێ دیندارێکی باشێ بێ یان ئەگەر ماڵ و خێزانێکی بە با بڵێین زۆری هەبێت بوترێ ئەم کەسە مرۆڤێکی سەرکەوتووە نا کۆمەڵێ لانی ژیانە هەمویان یەکتر تاو ئەکەن و پێکەوانێ ئەکرێ بڵێین ئەم مرۆڤە مرۆڤێکی سەرکەوتووە یاخود مرۆڤێکی سەرکەوتوو نییە یەکەم لایەن ئەگەر ئێمە قسەی لەسەر بکەین بریتە لە پایەکانی سەرکەوتن بریتە لە لایەنی کۆمەڵایەتی پەیوەندی مرۆڤ لەگەڵ چواردەورە لایەنی خێزانی هاوسەرگیریکردن، بوونی مناڵ لەناو ژیانە، پەیوەندی کەسەکان لەگەڵ خانەوادە و دایک و باوک و خوشک و براکانیانە. ئەمە پێوترێت لایەنی کۆمەڵایەتی. هێندەی ئەوەی مرۆڤەکان لەم لایەنە سەرکەوتوو بن، پەیوەندیکی باشیان هەبێت، بتوانن جێگیریەکی بۆ خۆیان لە ڕوانگەی کۆمەڵاتیەوە دروست کەن، ئەمە پێی ئەوترێت مرۆڤێکی سەرکەوتوو لە لایەنی کۆمەڵایەتیەوانەیە. دووەم پایە بریتیە لە پیشە. مرۆڤ ئەبێ پیشەی هەبێت، خاوەنی پیشەیەک بێت کە لەگەڵیا ئاسوودە بێت و بژێوی ژیانی پێ دابین بکات، هەر بۆیە هانی خەڵکی ئەدرێت کە بەردەوام پیشەیان هەبێ، کار بکەن، هەوڵی باش بەن لە ژیانیانا. دووەم پایەی مرۆڤی سەرکەوتوو بریتیە لە لایەنی ئابووری. گرنگە کە هەریەکە لە ئێمە جگە لە ئەوەی کە پیشە پیشەیەکمان هەیە هەوڵبەین ئاستی بژێوی ژیانمان بەردەوام بەرز بکەینەوانەیە دەستکەوتەکانی ژیانمان زۆر بێت یعنی ئەگەر من لەلانی ئابووریکی باشم هەبێت ئەگەر بژێوی ژیان بتوان بە باشی دابین بکەم ئەو کاتە زۆتر متمانەم بەخۆمە بێ هەست دەکەم سەرکەوتنی زۆترم بەدەست هێناوە لە ناو ژیانما دواتر لە ڕووی کەسێتیەوە قسەی لەسەر ئەکەین ئەبێ هەرێکە لە ئێمە. کەسێتێکی باشمان هەبێت کەسێتێک کە لەلایەن چواردەورەوانێ دان پێدانراو بێت هەروەها لە ڕوانگەی خۆشمانەوان ئێمە پێی ڕازی بین متمانەمان بە خۆمان هەبێ کەسێتێک لە ناو کۆمەڵگەیە بتوانین ئەم کەسێتی ئێمە شانازی پێوە بکەین ئەمە گرنگە کە مرۆڤی سەرکەوتوو خاوەن کەسێتێکی بێ کەسێتێکی بەهێز و و متمانە بەخۆبوو و پشت بەخۆ بەستوو دواتر لە ڕووی تەندروستیشەوانەیە ئەمەش بەشێکە لەوەی کە ئێمە ئەکرێ بڵێ بڵێین مرۆڤێکی سەرکەوتوو نە مرۆڤێک کە پێچەوانەی ئەوەی کە بڵێن مرۆڤێکی ناسەرکەوتوو کەسە سەرکەوتووەکان بە تەنگدانی تەندروستیانەوەن وەرزشەکەن ئەگەر نەخۆشیێکیان هەبێ بە خێرایی بەتەنگ خۆیانەوەن و خۆیان چارەسەرەکەن پشکنین بۆ خۆیانەکەن بەردەوام بە حکمەوەی کە ئەیانەوێت تەندروستێکی باش دەستەیەکی باشیان هەبێ و دواتر دوو خاڵی کۆتایی لە پایەکانی سەرکەوتن پای دواتر پای ڕۆحیە ڕەنگە ئەمەش جێگەی مشتومڕ بێ کەسانێکی دیندار لە ڕوانگەی نوێژ و ڕۆژ و خواپەرستیوانە لانی ڕۆحی خۆیان بەهێزکەن ڕەنگە کەسانێکی ترمان هەبێ بە پێچەوانەوانێ بە مۆسیقایەک یاخود بە خۆ هادکردنەوە بۆی کە لە ڕێگەی سەفەرکردن و لە ڕێگەی دانیشتن بە تەنها لەگەڵ خۆی و کۆمەڵە ڕێگەی تر بەکاربێنە بۆی کە لایەن ڕۆحی خۆی پێ بەهێز بکات. ئەمەش گرنگیەکی تری هەیە کە ئێمە ڕەچاوی بکەین. ئاخر خاڵ بریتیە لە لایەنی ئەقڵی. لایەنی ئەقڵیشمان ئێمە گرنگە بەردەوام بەرەو پێشی بەرین. مرۆڤی سەرکەوتوو خاوەنی ئەقڵێکی بەهێزە. ئەویش لە ڕێگەی چیەوە لە ڕێگەی ئەوەی کە بەردەوام ئەخوێنێتەوانێ سەرنجی شتەکان بە باشی ئەیات ئەیەوێ ئاستی ئەقڵی و ئاستی تەرکیزی خۆی بۆ شتەکان بەردەوام بەرەو پێش بەرێت و خۆی بکا بە مرۆڤێک کە پێوتر مرۆڤێکی سەرکەوتوو. بەڕێزان ئێمە کۆمەڵێک ڕەنگە خاڵی تر هەبێ گرنگە لەم بەرنامەیە ڕەچاوی بکەین و یەک بە یەک بچینە سەری ئەویش بە گشتی مرۆڤی سەرکەوتوو کە بێت ئەم ئەم تایبەتمەندیانە کەم تا زۆر تایە بن جگە لە پایەکانی سەرکەوتن کە ئێمە باسمان کرد ئەبێت لەگەڵ مرۆڤ لەگەڵ هەموو ئەو مەجالاتەنێن کە سەرکەوتین تا بەدەست بێنێ ئەم مەرجانی خوارەوەی تیا بێ دواتر لە بەرنمەکانی داهاتوە ڕەنگە هەر جارێک چەمکێک لە چەمکانی سەرکەوتن لە ڕوانگەی دەروونی کۆمەڵاتیەوە ئێمە قسەی لەسەر دەکەین، ئەچینە ناو ئەو تەفاسیلەوەی کە چۆن تاکێک ئەو کەسێک کە بینەرمانە لەگەڵ خۆمانە بەرە بەرە بیبین و وای لێ بکەین بەلانی کەمەوانێ هەنگاو بنێ هەنگاو لە دوای هەنگاو بۆی سەرکەوتنی زۆرتر لە ژیانیا بەدەست بێت و بێنێت و خۆی لە تەنگ و چڵمەکانی ژیان ڕزگار بکات خۆشەویستان ئەو مەرجانە کە گرنگە ڕەچاوی بکرێ یەکەم مرۆڤی متمانە بەخۆبوو کەسێک مرۆڤی سەرکەوتوو با بڵێین کەسێکە متمانەی بەخۆی هەیە ئەمە زۆ زۆر گرنگە بۆ مانای متمانەی بەخۆی هەیە کە ئەتوانێت سەرکەوتن بەدەست بێنێ ئەتوانێت کار بکات ئەتوانێت لە ڕوانگەی کۆمەڵاتیوانێ پەیوەندیکی باش لەگەڵ چواردەورا گرێ بات ئەمە گرنگێکی زۆری هەیە دواتر مرۆڤی سەرکەوتوو ئەو کەسەیە کە بە هیچ جۆرێک وشەی هەرگیز یاخود مەحاڵە بەکار ناهێنێ. وشەی هەرگیز ئەوە زۆرتر مرۆڤە شکستخواردووەکان بەکارئێنن، ئەڵێ من هەرگیز ناتوانم سەرکەوتن بەدەست بێنم، هەرگیز ناتوانم ڕووبەڕووی تەنگ و چڵمەکانی ژیانم بمەوانێ، من ناتوانم ئەو چاڵەی کە تێی کەوتووم جارێکی تر بێمە دەرەوە لێی، بەڵام کەسی سەرکەوتوو لەو پەڕی ناڕەحەتییە، لەو پەڕی شکست خواردنە ئەم تروسکایی هەیە، ئەمەلی هەیە، ئەزانێ ئەتوا یانی لەو باوەڕایە کە ئەتوانێت بێتە دەروانە و جارێک تر سەرکەوتن بەدەست بێنێتەوە. بۆیە بە هیچ جۆرێک بڕوای بە وشەی هەرگیز نییە و بەکاری ناهێنێ. بوونی ئامانج لە ژیانە، ئەمەش خاڵێکی گرنگی ترە. کەسی سەرکەوتوو ئامانجی هەیە. ئامانج لە ڕوانگەی چی لەسەر بنەمای پایەکانی سەرکەوتن کە پێشتر باسمان کرد، ئامانج لە ڕوانگەی کۆمەڵایەتی، کۆمەڵە ئامانجمان هەبێ بۆ پیشەکەمان ئێمە بەرەو پێش بەرین، ئامانجمان هەبێ کە لانی ئابووریمان بەرز بکەینەوە، ئامانجمان هەبێ کە تەندروستی خۆمان باش بکەین، کۆمەڵی ئامانجی گرنگ لە ژیان هەیە. ئەم ئامانجانە مرۆڤی سەرکەوتوو بەردەوام دایئەنێ بۆ خۆی و لەگەڵیشە بەردەوام تەرکیز دەکات لەسەر ئامانجەکانی. بۆ ئەوەی کە بەرەو پێشی بەرێت خۆی شتێکی ترمان هەیە جاری وا هەیە مرۆڤی سەرکەوتوو کۆمەڵی خەڵکمان هەیە ئامانجی هەیە بەڵام ئیشی لەسەر ناکە بەڵام تەرکیزی لەسەر ناکە بەڵام هەوڵی بۆ نایە بۆیە مرۆڤە سەرکەوتوەکان ئەو مرۆڤانن کە تەرکیز ئەخەنە سەر ئامانجەکانیان و بە جدی هەوڵی بۆیان دواتر بەدەوام بیرکردنەوە لە سەرکەوتن ئەمەش خاڵێکی گرنگی ترە کە مرۆڤە سەرکەوتووەکانمان بەردەوام بیر لە سەرکەوتنەکانیان ئەکانەوە، بەردەوام لە خەیاڵیانایە، بە جدی ئیشی بۆ ئەکەن. چونکە ئەگەر تۆ ئامانجێکت هەبێ لە ژیانا بدەوێ سەرکەوتوو بی، بۆ نموونە پیشەی لە ڕوانگەی ئاستی فێرکاریەوانێ. شەهادەی بڕوانامەیەک بەدەست بێنی یان ئەدەوێ کۆمپانیایەک دابمەزرێنی یان ئەدەوێ ببیتە لە ڕوانگەی کۆمەڵاتی و پەیوەندیکی باشە لەگەڵ چواردەور و لەگەڵ خێزانەکەتا بۆ خۆ دروست بکەیت مرۆڤە سەرکەوتوەکان بەردەوام لە خەیاڵیانایە ئیشی بۆکەن بیری لێ ئەکەنەوە ئەچنەوە سەری پلانی بۆ دائەنێن ئەگەر ڕوبەڕووی تەنگ و چەڵەمە بنەوانەیە بەردەوام ئەیانەوێ ڕوبەڕووی تەنگ و چەڵەمەکان بنەوە و چارەسەری بۆ بدۆزنەوە مرۆڤی سەرکەوتوو خاڵێکی تر خۆی بەراورد ناکات بە کەسەکانی چواردەوری خۆی ئەمەش گرنگێکی زۆری هەیە ئەبێ هەرێک لە ئێمە خۆمان بین خودی خۆمان وەکو خۆمان بۆ مانایەی من چۆمانم هیچ کەسێکی تر نیم تواناکانی من جیاوازە لەوانی تر ئەزمونونەکانی ژیانی من جیاوازە لەوانی تر لەبەر ئەوە مرۆڤی سەرکەوتوو ئەو کەسەیەکە بەڕاستی گوێ لە خەڵک ناگرێ خۆی بەراورد ناکە بەوانی تر بەڵکو بەپێی تواناکانی خۆی و ئەو بارودۆخی کە تایەتی هەوڵی سەرکەوتن ئەیات. خاڵێکی تر کە گرنگە ئاماژەی پێبین کەسە سەرکەوتوەکان گوێ ناگرن یاخود گوێ ناگرن لەو کەسانێک کە ئەیانەوێت شکستیان پێبێنێ ئەمەش گرنگێکی زۆر زۆری هەیە بۆ مانایەی ئێمە ئەکرێت لە بارودۆخی کۆمەڵایەتی بە تایبەت ئەگەر لە کۆمەڵگەی کوردیا سەیر بکەین بەردەوام کەسانێک ئەیانەوێت شکستمان پێ بێنن ئەیانەوێت ساردمان بکەنەوانێ ئەیانەوێت بە ئێمە بڵێن تۆ ناتوانی سەرکەوتن بەدەست بێنی تۆ ناتوانی ئەو هەنگاوی کە ناوتە هەنگاوەکانی دواتر بەدوایە بهێنیت کۆمەڵگە بریتە لە تەنگ و چەڵەمە و ژیانی ئێمە زۆ زۆر دژوارە تۆ چۆن توانین لەم بارودۆخە سەرکەوتن بەدەست بێنی تۆ چۆن بیر لە ئامانجێکی واکەیتوانێ کەواتە ئێمە ئەکرێت گوێ لەو کەسانە نەکرین کە ئەیانەوێت شکستمان پێ بێنن ئەگەر خودی خۆشمان بێ بمانەوێت خۆمان شکست بە خۆمان بێن چونکە هەنێک جار کەسەکان خۆیان هەم کۆمەڵی بیرکردنەوەی سلبیان هەیە لەو مەجالەیە ئەچینە سەر ئەوەی کە دواتر کۆمەڵێ هەرێک کەسی سەرکەوتوو خاڵە ئەرێنی و نەرێنەکان بۆ ناو ژیانی خۆی دیاریەکات سەیرەکات بزانە لە چیا سەرکەوتووە یاخود خاڵی بەهێزی ئەو چییە و خاڵی لاوازی ئەو چییە خاڵە لاوازەکانی ئیشی لەسەرکات ئەیەوێت چاکی بکات ئەیەوێت کەم و کوڕەکانی خۆی پڕ بکاتەوانێ و لە بەرامبەریشە بەردەوام کارەکات بۆ ئەوی کە خاڵە بەهێزەکانی خۆشی باشتر بکات بەهێزتری بکات شانازی پێوە ئەکات ئەیکاتە هۆکارێک بۆ متمانە بەبوون بەخۆی هەوڵەیات زۆتر قوڵ بێتەوە لە خاڵە بەهێزەکانیە بۆی سەرکەوتنی زۆتری تیا بەدەست بێنێکە ئەم مرۆڤە بە جدی ئیشی تیاکات و و ئەگەر بە جدیش لەسەر خاڵ بەهێزەکان ئیش بکرێت لەبەر ئەم کەسە تیا ینی توانای هەیە لەو مەجالایە سەرکەوتن بەدەست بێنێ بە باشی سەرکەوتنی تیا بەدەستێنێ گرنگ ئەوەیە خاڵێکی تر تۆ خۆت چۆن ئەبینیت؟ مرۆڤی سەرکەوتوو گرنگی ئەیا بۆی کە خۆی چۆن سەیری خۆی ئەکات گرنگی نایە بۆی چواردەور چۆن سەیری ئەکات و چۆن لێ ئەڕوانن ئەمە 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 گرنگیکی زۆر زۆری هەیە بۆ مانای بەشێک لە مرۆڤە شکست خواردوەکان بەردەوام بە دوای نەزڕەی کەسەکانی چواردەورەوە چۆن سەیریان ئەکەن بە پێچەوانەوانەیە کەسێتی سەرکەوتوو مرۆڤێکە سەیرەکات کە خۆی چۆن سەیری خۆی ئەکات خۆی تەسەوری چۆن لەسەر خۆی ئەمە پێوەرەکانە لای ئەو نەوەکو ئەوی کە ئەونە گرنگی بات بۆی کە چواردەور و کۆمەڵگا چۆن سەیریەکەن و چۆن هەڵسەنگاندنی بۆ ئەکەن و پاشان ناشترسێ لە شکست بۆ مانایەی مانای ئەوە نییە کە تۆ هەنگاوێکت نا بەبێ دیراسەکردن نا بە پێچوانەوانەیە کەسێتێکی ئیجابی کەسێتێکی سەرکەوتوو بە باشی ئەو ڕێگەی کە لەسەرەتی دیراسەیەکات هەوڵی بۆ ئەیات و بە جدی کاری بۆکە بەڵام لەگەڵیشا ناترسە لە شکست ئەگەر شکستیش بێنێ سوود ئەبینێ لە خاڵی دوای ئەوەیە سوود ئەبینێ لە شکستەکانی خۆی وەکو ئەزمونێک سەیریەکات نەوک وەکو کۆمەڵێک خاڵی شکست و خواردوو دواتر هەر سەبارەت بە سەرکەوتن ئەکرێ بوترێت بەختەوەری و سەرکەوتن تەنها لە لانی ئابووریا نییە تەنها لە ناوبانگا نییە تەنها ئەوە نییە کە من ببمە خاوەنی خانوو و سەیارەیەکی باش، بەڵکو بە پێچەوانەش وەکو لە سەرەتا وتمان لە لانی کۆمەڵاتیایە، لە لانی ڕۆحیایە، لە لانی تەندروستیایە، لە کۆمەڵێ لانی ترا ئەکرێت هەریەکە لە کەم تا زۆر ئێمە سەرکەوتنی تیا بەدەست بێنین، بەڵام نابێت هیچ پایەک لە پایەکان پشتگوێ بخەین. یەک دوو خاڵی بەڕێزمان ترمان ماوە بەڕێزان ئەویش ئەوەیە کە بریتە لە ئەبێ واقعی بین نابێ خەیاڵی بین نابێ بیر لە کۆمەڵێ شت بکەینەوانێ و کار لەسەر کۆمەڵێ ئامانج بکەین کە ئێمە توانامان نییە لەو مەجالە سەرکەوتوو بین بە پێچەوانەوانە ئەگەر مرۆڤی سەرکەوتوو واقعی نەبێت نەزانێت خۆی تواناکەی چییە، نەزانێ ئەو کارەی کە تیای ئەکا بە جدی سەرکەوتنی تیا بەدەستێنێ، ئەو کاتە ڕووبەڕووی شکست دەبێتەوە، چونکە ئەگەر بەردەوام کۆمەڵە شکستی یەک لە دوای یەک تۆمار بکات لە ڕووی دەروونیەوە ئەم کەسە ئەڕوخێ. ئاخر خاڵ لە دوای هەموو ئەم شتانەوانەیە مرۆڤی سەرکەوتوو و مرۆڤێکە گەشبینە لە ژیانیا ئەزانێت چۆن کارەکات هیچ کاتێک ڕووبەڕووی بێئەمەلی نابێتەوانێ بەردەوام گەشبینە و بەردەوام هەوڵیان. خۆشەویستان لە دوای خستنەڕووی ئەم خاڵانە کە گرنگترینیان بریتیە لە تایبەتمەندیەکانی مرۆڤی سەرکەوتوو یاخود مەرجەکانی مرۆڤی سەرکەوتوو ئێمە باسمان کرد و بە زۆر بە خێرایی ئاماژەمان پێیە بەڵام هەوڵین لە بەرنامەکانی ترا بچینە ناو تەفاسیلەوانێ هەر جارێ لەسەر چەمکێک قسە بکەین لە ڕوانگەی دەروونی و کۆمەڵایەتیەوانێ چۆن بتوانین مرۆڤێکی سەرکەوتوو لە ژیانە بەرهەم بێنین و دروست بکەین. هیوادارین سوودتان لەو زانیاریانە وەرگرتبێ کە ئێمە بە ئێوەی خۆشەویستمان نا. هەتاوەکو بەرنامەیەکی تر و بە یەکگەیشتنەوەیەکی تر هەر شاد و سەرکەوتوو بن. بە خواتان ئەسپێرین.